مۆتەکەی ژنانی ئێران سڕکرا و سەرپۆشەکەی ژینا لە ملی پۆلیسی ئەخلاق ئاڵا. 31 ساڵە پۆلیسی ئەخلاق لەسەر شەقامەکانە، هەر کەس سەرپۆشەکەی خوار بێت یەخەی دەگرن، بەڵام ئەمجارە سەرپۆشەکەی ژینا لە ملی ئەوان دەئاڵێت. ژنانی ئێران ناچار بە سەرپۆش کراون، تەنانەت بۆ گەشتیاریش هەروا مامەڵە دەکەن. پۆلیسی ئەخلاق وەک مۆتەکەی ژنان دەبینرێت، دەیان جار خۆپشاندان لە دژی ڕێکارەکانیان کراوە. مەرگی ژینا ناڕەزایەتییەکانی گەیاندە لوتکە. ئەو دوای دەستگیرکردنی لەلایەن پۆلیسی ئەخلاقی تارانەوە لە ڕووداوێکی تەمومژاویدا گیانی لەدەستدا. بەردەوامی خۆپشاندان و ناڕەزایەتیەکان کۆماری ئیسلامی ناچار بە سڕکردنی کاری پۆلیسی ئەخلاق کرد. محەمەد جەعفەر مونتەزری داواکاری گشتی ئێران ئاشکرای کرد، کاری پۆلیسی ئەخلاق هەڵپەسێردراوە و پەرلەمان و ئەنجوومەنی باڵای شۆڕش کار لەسەر یاسای باڵاپۆشی دەکەن، ئەنجامەکەش تاوەکو پانزە ڕۆژی دیکە ئاشکرا دەکەن. مونتەزری لە کۆبوونەوەی جیهادی تەبەیون گوتی، یاسای باڵاپۆشی زۆرینەی کۆمەڵگەی ئێرانی هەراسان کردووە. ئەو دەڵێت نایانەوێت بە تەواوی پۆلیسی ئەخلاق هەڵبوەشێتەوە، بەڵام دامەزراوە ئەمنی و ڕۆشنبیرییەکانی ئێران بەدوای چارەسەرێکی ڕاست و دروست بۆ پرسی باڵاپۆشی دەگەڕێن. سیستەمی دادوەری سەرقاڵی ئامادەکردن و داڕشتنی ڕەشنووسی یاسایەکە کە تایبەتە بە باڵاپۆشی و پاکیزەیی. دروشمی سەرەکی خۆپیشاندانەکان ژن، ژیان، ئازادییە. ژنان بەشێکی سەرەکی خۆپیشاندانە دە هەفتەیەکەی ئێران و ڕۆژهەڵاتی کوردستانن. ئەحمەد ڕاستینە، گوتەبێژی لیژنەی ڕۆشنبیری لە پەرلەمانی ئێران چەند ڕۆژ پێش ئێستا گوتی، پێویستیان بە یاسایەکی نوێی تایبەت بە باڵاپۆشییە. ماوەیەکە لە نێو زانکۆکانیش کۆبوونەوە و کۆنفرانس لەژێر ناوی بیرکردنەوەی ئازاد لەبارەی باڵاپۆشی بەڕێوەدەچێت، بەڵام بەرەی بنئاژوخوازان هێشتا سوورن لەسەر مانەوەی یاسای باڵاپۆشی زۆرەملێ و نایانەوێت گۆڕانکاری تێدا بکرێت. پۆلیسی ئەخلاق کە کۆتایپێهێنانی داواکاری سەرەکی خۆپیشاندەرانە لە پێنجی تشرینی یەکەمی ساڵی 1991 دامەزرا و سەر بە فەرماندەیی گشتی پۆلیسی وڵاتەکەیە، دەورێکانی خەڵکی ڕقئەستوورتر کردووە، هەرەوەشا وایکردووە خەڵکی ڕووبەڕووی گوللەی هێزامنیەکان بۆستنەوە تەنها لەپێناو ئازادی، وەک خۆیان بە دەنگی بەرز دەیڵێنەوە. کوژرانی 450 کەس لە خۆپیشاندانەکانی ئەم دوایە کە نزیکەی 30 کەسیان ژنن، سووربوونی خەڵک نیشان دەدات بۆ کۆتاییهێنان بەو حوکمەی ئێستا پەیڕەو دەکرێت.